کافێ 16ە لە هەڵەبجە. هەوڵێکی شارەوانی هەڵەبجەیە لە ناو باخچەیەکی گشتیدا بۆ ژمارەیەک گەنج لە بوارە جیاجیاکانی هونەر و میوزیکدا کە بەهرەمەندن. ئەوان لە رێگەی کردنەوەی کافێکەوە لە باخچەکەدا ئەرکی پاراستن و گەشەپێدانی باخچەکەیان لەخۆگرتووە، دەیانەوێت رۆژانە هەموو هونەرمەندەکانی تێدا کۆبکەنەوە. ئێمە کافێ شانزە کە ئەمڕۆ ئیفتاحمان کرد لێرە لەناو ئەم باخچەی ئیفتاحمان کرد بۆی کە یەکەم شوێنەکە شوێنێکی زۆر زۆر بەرچاوە و خزمەتی باخچەکەی شکەین لەگەڵەوەی کە ئیشی بازرگانەکەی خۆمانەکەین و ئێمە کافێ شانزە تەنها ئەوە نییە بۆ ئێمە کە پارە پیاکەین، تەنها ئەوە نییە کە بزنس بێ، بەڵکو خزمەتکردنە بە شاری هەڵەبجە و شوێنێکە بۆ کۆبوونەوەی هونەرمەندان و ڕۆشنبیران لێرە. لەگەڵ کردنەوەی کافێکەدا بە ناشتنی نەمام و بە گۆرانی و میوزیک کوڕان و کچانی هەڵەبجە پێشوازیان لە هاوڵاتیان کرد، خۆشحاڵ بوون کە لە باخچەکەدا کۆبوونەتەوە. بەخێرهاتنتان ئەکەم کردنەوەی کافێ شانزە لە هەڵەبجە مەجالێکە بۆ هونەرمەندان پێش هەر کەسێک کە بتوانن لەم کافەیە کۆ ببنەوە، چالاکیەکانیان ئەنجام بدەن، کۆ ببنەوە لەسەر ئەو ئیشەی کە قەرارە بکەن یان لێرە live music بکەن. کافێکە لەلایەن کوڕان و کچانەوە بە هاوبەشی بەڕێوەدەبرێت، سەرەڕای ئەرکە ژینگەیەکانیان، دەڵێن بە چەندین خواردنەوەی جیاواز پێشوازی لە میوانەکان دەکەن. هەموو جۆرەکانی قاوەمان هەیە، قاوەی کوردی، کریپمان هەیە، شەربەتی fresh مان هەیە و هەنێ شتی کەش، کونافە و ئەو شتانە. و کردنەوەی ئەم جۆرە شوێنانە بۆ ئێمەی خوێندکار کە تەواو یەکەین لێرە تەعینات نییە، زۆر باشە بۆ هەلی کار و شتێکی باشە. گەنجان بە گرنگییەوە لە پڕۆژەکەیان دەڕوانن، هیواخواز بوون حکوومەتی هەرێم لە سەرجەم شارەکاندا دەستپێشخەری بکات بۆ هاوکاریکردنی زیاتری گەنجان. دابینکردنی و ڕەخسانی هەلی کارە بۆ چەند گەنجێک، بریا حکومەتیش لە چەند شوێنێک لە چەند ناوچەیەک لە شارەکانە بیری لەم پڕۆژانە بکردایەتەوە بۆ ڕەخسانی هەلی کار. دیارە لە چاو ئیشەکەیانە کە کارێکی بازرگانی و بزنسە، لە پاڵ ئەوەیشا ناوەندێکە بۆ کۆبوونەوەی ڕۆشنبینار و ڕۆشنبیران و هونەرمەندان و هونەردۆستان. کافێ 16 لە ڕابردوودا هەوڵی ژمارەیەکی زۆر لە دەرچووانی پەیمانگای هونەرە جوانەکان بوو بۆ گەڕانەوەی مێژووی هونەری شارەکەیان و ئاشناکردنەوەی بە ڕەسەنایەتی خۆی، دوای چەند ساڵێک لە داخستنی، جارێکی دیکە و بە شێوازێکی نوێتر لە شەقامێکی سەرەکی هەڵەبجەدا کرایەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.